ئەمڕۆ ماڵباتێکی دانیشتووی شارەدەی ڕزگاری سەر بە باژێری کەلاری ناوەندی ئیدارەی گرمیان بە مەبەستی سکاڵا تۆمارکردن لەسەر سەرکردەیەکی باڵای دیاری هەرێمی کوردستان لە دەرگای نووسینگەی مافی مرۆڤی گرمیانیاندا. ئێمە لە چواردەی حوتی 2000 برایەکمان لەلایەن سەرکردایەتی ئەو کاتەی یەکێتیەوە لە ماڵی نەوشێرا مستەفا کە سەرکردایەتەکان لە کۆبنوا بوونا. دیارە ئەوان پێشمەرگەی حزبی کۆمونیست بوونە لە دەرەوەی ماڵەکە بوونە لە ناو ئۆتۆمبیلا بوونە. دریان دەبەر دەستڕێژی گولە و تیرۆر کراون. بەداخەوە ئەمە 15 ساڵە هەتا ئیسا دەستیان بەسەر تەرمەکەیان گرت و تەنانەت تەرمەکەیشیان پێمان نەدایەوە. بۆیە ئێمە دوای ماوەیەک بەداداچوون لەلایەن ڕاگەیاندەکانی خود یەکێتیشمانی کورسانەوە بۆمان دەرکەوت کە بەڵگەی مەلموسمان لایە کە تۆمەتباری یەکەم لەو تیرۆرکردنە نەوشێروان مستەفایە. بۆیە ئێمە هەڵساین لە دادگای سلێمانی سکاڵامان تۆمار کرد لە ساڵی 2011. بەداخەوە هیچ ئەنجامێکی نەبوو. دواتر ڕۆیشتینە لجنەی مافی مرۆڤی پەرلەمانی کورسان نووسینگەی سلێمانی لەوێش داوایەکمان پێشکەش بە نووسینگەی سلێمانی لجنەی مافی مرۆڤ کردین پەرلەمانی کوردستان. ئەوە شەش مانگە چاوەڕوانین. بەداخەوە هەتا ئیسا ئەویش ئەنجامی نەبووە. بۆیە ئیمڕۆ هەڵساین هاتینە خزمەت نووسینگەی مافی مرۆڤی گەرمیان لێرە بۆ جاری سێم سکاڵامان تۆمار کردەوە بە ئومێدی ئەوەی بەڕێزیان بتوان بەداداچوون بۆ ئەو کەیسە ئێمە بکەن، چونکە ناکرێت لە کوردستانە لە دوای ئەو هەموو قوربانیە لە دوای ئەو هەموو تەزحەیەی کە خەڵکی کورسان دایانە کۆمەڵی خەڵک هەڵسن مافیا ئاسا بەعس ئاسا کۆمەڵێک گەنجی ئەم وڵاتە بکەنە قوربانی و خەڵتانی خوێنی بکەن و تەنانەت تەرمەکەیشی ڕادەستی خاوەنەکانی نەکەنەوە. من نازانم بەچی حەقیق هەڵساون براکەی منیان تیرۆر کرد دوای کوشتنیشی خۆیان ناشتوویانە. ئەڵێن خۆمان ناشتومانێتن نازانین ڕەنگە وایشە نەبێت. بۆیە ئێمە لێرەوە داوا لە هەرچی سەرۆکایەتیەکەی کوردستانەکەین بە تایبەتی جەنابی سەرۆک مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان وەکو باوکێک ئێمە داوای لێ ئەەکەین با چیتر ئێمە لە گەرمیانە نەسووتین، با چیتر ئێمە لە گەرمیانە غەدرمانیە نەکرێت. وەک خانەوادەیەکی گەرمیانی داوای لێ ئەەکەین بێتە دەم ئەم داوای ئێمەوە بۆ ئەوەی چیتر لە بێدەنگیە ئێمەش نەمرین. مافی مرۆڤی گرمیان بە پێی یاسای دەستەی سربەخۆیی مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستان مامەڵە لەگەڵ سکاڵای ئەو ماڵباتەدا دەکات. ئێمە بە پێی یاسای دەستەی سربەخۆیی مافی مرۆڤ کە ساڵی 2010 لە پەرلەمانی کورسان دەرچووە بە یاسای ژمارە 4، ئەو یاسایە ئیلزاممانەکە کە ئێمە هەرچی سکاڵایەک کە ئاراستەی نووسینگەی مافی مرۆڤی گرمیان بکرێت ئەگەر پێشێلکاری تیابێ ئێمە لە ڕێگەی داواکاری گشتیەوە ئەدواتنین بە دواداچوونی بۆ بکەین و ئەوە نەتیجەیەکی باشە بێت. سەروەربوونی یاسا داوای هەموو تاکێکی کۆمەڵگەی کوردستانە. ئایا یاسا بۆ هەموو تاکێکی کۆمەڵگە لە هەرێمی کوردستان وەک یەک سەروەر دەبێ؟ وەڵامی و پرسیارە لای دادوەران و بەرپرسانی لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستانە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.